The One ئەو خانووە جوان و سەرنجڕاکێشەیە لە ئەمریکا کە بۆتە جێگەی گرنگی پێدان و هەواڵی میدیا جیهانیەکان. تایبەتمەندێتی خانووەکە لەوەدایە خانوویەکی ئاسایی نییە، بەڵکو گرانترینە لە جیهاندا کە 340 ملیۆن دۆلارە. هۆکارەکەشی بۆ پێگەکەی و دیکۆر و دیزاین و شێوازی دروستکردنەکەی دەگەڕێتەوە. خانووی The One دەکەوێتە شوێنێکی بەرزی ناوچەی بێل ئێری شاری لۆس ئەنجلۆس لە ویلایەتی کالیفۆرنیا و لە هەموو لایەکیەوە درەخت و سەوزایی لە چواردەورێتی. بەپێی ڕۆژنامەی دەیلی میلی بەریتانی ڕووبەرەکەی 9754 مەتر دووجایە. ئەو نرخش کە بڕی 340 ملیۆن دۆلارە و بۆ خانووە ئەفسانەیەکە داوا کراوە پێوانەییە و هاوتای نەبووە. پسپۆڕانی بواری خانووبەرە دەڵێن بابەتەکە تەنها پەیوەندی نییە بە گرانترین خانوو لە جیهاندا، بەڵکو پەیوەستیشە بە گرانترین مڵکی تاکە کەسی لە مێژووی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. بوندیادنانی خانووەکەش ماوەی 8 ساڵی تەواوی خایاندووە و زیاتر لە 600 کرێکار کاریان تیادا کردووە. کۆمپانیای ئەندازیاری ئارکیتیکچۆڵ دایجەست لەم دوایەدا وێنەیەکی نوێی خانووەکەی خستۆتە ڕوو کە ئەندازیار پۆڵ ماکلین دیزاینی بۆ داناوە. هەرچی دیزاینی ناو خانووەکەشە لەلایەن کاسرین ڕۆتۆندی دانراوە. هەندێکی تر لە تایبەتمەندیەکانی خانووی The One ئەوەیە 21 ژووری نووستن و 42 گەرما و 5 مەلەوانگەی لەخۆ گرتووە لەگەڵ هۆڵێکی سینەما کە جێگەی 30 کەسی تیادا دەبێتەوە. ئەوە جگە لەوەی خانووەکە بەسەر سەرجەم ناوچەکانی چواردەوری خۆی دەڕوانێت و لە هەموو ئاراستەکانەوە ڕووناکی و تیشکی ڕۆژ دەچێتە ناویەوە. ئەوە لە کاتێکدایە ئەو نرخەی بۆ خانووەکە خراوەتە ڕوو دوی هێندەی ئەو نرخەیە کە تا ئێستا گرانترین خانووی لە ئەمریکا پێفرۆشرابێت. ئەویش خانوویەکە لە ویلایەتی نیویۆرک و نرخەکەی لە سنووری 137 ملیۆن دۆلاردا بووە و ساڵی 2014 فرۆشرا.